سلاوتان لبیت بینرانی تبا من پنار چلبی با برنامه تایبت لگلتانم پرسی برنامه تایبت امجارا تایبت دبیت بتندرستی تایبت دبیت با کرونا بینرانی عزیز بو اما بستش میوانداری برابری گشتی تندرستی هولر دکتر دلوفان محمد دکن که دکتر بخیر بیت زور سپاس لان دکن زور سپاس بو درفتا سپاس بو جنابت که کاتت بو ایمه ترخان کرد که دکتر پرسیاری یکم اویا حزده کم بس لنخوز خانه لالاو بکن وقت دزان ریتن چند روژک برش لئستا نخوز خانه لالاو کرایوا نخوز خانه لالاو چیا؟ هدف کتان چیا لکردنوی نخوز خانه یکی اوا؟ زور سپاس براستی او نخوز خانه اوکو پیناسه اگ نخوز خانه چی تایبت بچاو دیری چر لتسل قلوی لپیکاتوا دو ساله هی هر ساله بیست قلوی ری بیرو که کشی زیادتر لوی هاتیا که وکو شاری هولیر تاوکو ایستا که ایم جماری او قلوی لانه که لبو تساودی ری چر هبو لن خوشخانه حکومی کان زور سنور دارو زور زار باز لوی دکریتن نخوش هی پی وی سی پی هی لبو روی نخوشخانه حکومی کان شوین نبو پێویستی بۆ بوو بە پەنە باتە نەخۆشخانە تایبەتەکان هەر هەمووشمان دەزانین نەخۆشخانە تایبەتەکان بە بەراورد لەگەڵ لێباری دارایی ئێستاکەی خەڵک پارەکەی زۆر زۆرە زۆر خەڵکە بۆ دووچاری ئەوە بووە لە خەڵکی تر پارە وەربگریتن قەرز بکا لەبەر ئەوە ئێمە پێمان وا بوو پرۆژەیەکی هەم ستراتیژی دەبێتن بە تایبەتیش لەو ماوەیە کە زیاتر تەرکیزی لەسەر کرا ئەوە بوو ئەمە لە ماوەی ساڵی رابردووە لە مانگی دووی ساڵی رابردووە تاوەکو ئێستاش ئەوە نزیکەی ساڵێک زیاترە کە پەتای کۆرۆنا ڕووی لە جیهان کردیە و لە هەرێمی کوردستان و لە نێوی شانشاری هەولێر ئەویش ئەو نەخۆشانەی کە باری تەندروستیان تێک دەچێ پێویستیان بە چاودێری چڕ دەبێت ئەویش هەر دیتمان نەقسێکەیە ئێمە توانیمان لە نەخۆشخانەکانی تر چەند قەرەوێلەیەک زیاد بکەین بەڵام هەر کافی نەبوو لە بۆی ژمارەی نەخۆشەکان زۆر زۆر بوون بۆیە ئەو پرۆژەیە هاتە بنیادنانەوە لەلایەن وەبەرهێنەرێکەوە خۆی دروست کراوە بەڵام بە شێوەیەکی خێرخوازی دروستی کردووە ئێمە سوپاسی کۆمپانیای گروپی کۆمپانیاکانی لالاف دەکەین ئەوان پێی هەڵسان زۆربەی کارەکانی سەتانەوەهەتی کارەکان ئەوان کردویانە سەتادەیەکەی ئەوەی زۆر پێویست پزیشکی بێتن و پێویستی بۆەوە ببێتن بە ڕێبەرایەتی گشتی بیکە ئەویان خۆمان کردیتمان لە کاتی ئێستاکە کراوەیە نەخۆشی ژوەرگیراوە زەرورەتەکەی ئێستاکە لە بۆ نەخۆشی کۆرۆنا زیاتر بەکاردێ بەڵام دوای ئەوەی کە ڤاکسین پەیدا دەبێتن و نەخۆشی کۆرۆنا کۆنترۆل دەکرێ لە بۆ نەخۆشی تر بەکاردێ بۆ نمونە ئەوانەی ڕووداوی هاتوچۆ دەکەن ئەوانەی ئەگەر نەخۆشی سوپان بێ پێویستی بە عینایە بێتن یاخود نەشتەرگەری سەر و بڕبڕەی پشت بێتن زۆر نەخۆشی تر هەیە هەتا نەخۆشی باتنی ئەوانەی کە پێویستیان بە چاودێری چر دەبێ لێرە دەکرێتن چارەسەریان بۆ دابین بکرێتن بە شێوەیەکی گشتی ئەوە بەردەوامی دەبیتن ئەو نەخۆشخانەیە بەڵام باشە کاک دکتۆر دەمەوێت باس لە کۆرۆنای گۆڕاو بکەم کۆرۆنای گۆڕاو ئێستا چ گۆڕانکاریەکی هەیە لەگەڵ مەسەلەن کۆرۆنای پێشتر یان با بڵێین جیاوازیەکانی ئەو کۆرۆنای ئێستا گۆڕاوەکە چ فەرقی هەیە بەڵێ بەخۆی بەڕاستی وەکو فکری ئەساسی یعنی با بڵێین کە فەرقە ئەساسیەکەی چییە جیاوازیەکەی ئەوەیە کە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا ئەوەی گۆڕاوەکە لەگەڵ ئەوەی پێشوو تەنها بڵاوبوونەوەکەی خێراترە لەنا وەکو نیشانەکان وەکو چارەسەریەکەی ئەوانە هەمووی وەکو ئەوی تر مامەڵەی لەگەڵ دەکرێتن بۆیە ئێمە زیاتریش لەبەرەوە لە ماوەی ڕابرد و تەرکیزمان خستە سەری و ترسی خۆمان نیشاندایە لە بۆ هاوڵاتیان پابەندی ڕێنماییەکان بن لەبەر ئەوەیە چونکە خێرا بڵاو دەبیتەوە خێرا بڵاوبوونەوەش دەبێتە هۆی خەلکێکی زۆر توش ببێتەوە لەوانەیە دیسان لۆد لەسەر نەخۆشخانەکان زیاد بکا ئێمە ترسی ئەومان هەیە هاوڵاتی پێویستی بە خزمەتگوزاری تەندروستی هەبێتن بەڵام ئێمە نەتوانین دابینی بکەین بەدەستخۆشیەوە تاقیگەی گشتی ناوەندی هەولێر تاکە تاقیگە بوو توانی ئەو ڤایرۆسە دەستنیشان بکاتن سترینەکەی دیاری بکاتن ئێمە ئەو پشکنینانەی کە دەکران و پۆزەتف بوون بۆ ئەوانە تاکیدمان دەکردەوە بزانین ڤایرۆسی کۆرۆنای گۆڕاوە یان نا
درسو دوای اوی چند حالتیک دست نیشان کرد دو زوربی او کسانی که پوزیتیو بون فحسکانیان لبو دکره استا که زوربی زوری دتوانین بودین ریژه هفته تا کشتا لصدی اوانی پشکنینیان لبو دکریتن ویروسی گراوکه باشا پشکی سرکی لفایروسی گراو دا باز دکن لروی زانستی و کمندالانن حکر چیه کمندالان توشی ام ویروس گراو دا بن؟ براستی تا افتاکو استاکه زانیاری تاو لبردست دانیه بلام اوی که زانیاری لبردست دا بیتن او ویروسی که پیشوتری شبو خیت تمنی چی تیدا استثناء نکره و تا همو تمنی که معرض لبوی توش ببیتن بلام بوی هی لزوربه شوینکانی تیری شو لشاری هولیر و لحریم کردستانیش که قدقه هاتو چو دکرایی خود داخرانی قطاب خانکان لوانی اوانه یچیک لحکارکان بو بیتن که زیادر لمندالان با دیار نکتبی اربشه یو یچی گشتی اوی کونکش لمندالان دزنیشان ندکرا اوی گوراوکا تاوکو استا للا ایما ریجه که لمندالان دزنیشان کرا بلام تاوکو استا ریجه که اون دزور نیا بلام اگه براورد بکن لگر شارکانی ناوراست و باشوری عراق الوی زیادر توش بوی مندال هیا و حالتی وفاتیش ها بوی لبنده بلام تاوک استا لروی زانستی و براستی دیار نکره و لبرتیا و کارکی هر نوانه خیرا بلاو بونه و که و جماری زیادر توش بو او بیتن که مندالکانیش معرض بنده بود کار دکتور پرساری که دی کم اوانه او کسانه که توشی ویروسی پتای کرونا گراو بون جاره نوی اکی هیچین کوتونه تا بابلین برو دوخه اکی خراب بکونه بابلین چاو دیری چراوا؟ اما براستی به طیبتی لو چند روژه را بردو دوای اوی که ویروسی کرونای گوراوکه دز نیشان کرده و کباسش من که لحفته لصد تا کشتا لصدی زیادر اوانن او نخوشانه که رو لنخوشخانش دکن زیادر اوانن که پیوستیان با اکسیزین هی پیوستیان باری تندرستیان نازی جیره پیوستیان با چاودیری چرا بله استا که اما او نخوشانه که رول نخوشخانکانی کرونا دکن و لطاودیری چه دادن درین اوانه زیادر اوانن که لویروسی گراوکه که دکتور حتا استا ایو چند نخوشخانتان آماده کردوه بو امپتانویا؟ اما براستی لسرطای برنگر بونوی کرونا چند نخوشخانه یک من دیاری کرده بو اما سنتری کرونا لسرتای پروسیسی برنگار بودنوی کرونا تاوکو استا بردواما این در بو فلتر بکر دیتن بو دزنیشان کردن و توزیع کردنی نخوشکن نخوشخانه اماراتی تاوکو استا هر بردواما که تایبت کراو بو کرونا چند نخوشخانه روش آوا دیسان اوشمان لمانگی هشتو ترخان کرده بو کرونا استاش بردوامی هیا بلام هندک شوین هی لبر اوی ایمه نخوشخانه الالاف من کرده و با چاودیری چر چند شوینی تر هبو پیویز بو بگرد و دوخی اصایی خوی لبوی خزمت گزار یکانی تر پیشکش به حولاتیان بگردن وکو نخوشخانه رزگاری الحمدلله توانی من بگردن اینو دوخی اصایی خوی و وکو زاران کار بگردن دو نخوشخانه میدانی من هبو اوانه هجده شبات و مریمانه اوان دخرن استاکه لکاتی استاده پیویز نیا لسنوری قضای سورانیش ایمه نخوشخانه یک من دابین کردیه که سنتری کرونا اویش استاد هر برکار و بردام لخزمت کردن لبو نخوشانی کرونا بله دوینه 5000 واکسینی کرونا گیشت هرمی کردستان برنامه تان چه؟ به تمان چون مثلا او واکسینانه دابش بکریتن؟ یا خود کن اوانی با حزکم براستی خلق زور پرسیاری و دکاتن کن اوانی که دبیت واکسینکا ور بگرن بخوی براستی او 5000 که هاتیه لو 5000 دانیان قنصولی صینی لبخویان دابین کردیا لو حصه هریم 4000 دامینه اوش با پی پلانی وزارت که داباش دکریتن زیادر اولویت و سرطای او کسانی که پیویستیان باید دابش بکریتن پزیشکان و کارمندانی تندرستی و فرمانبران دابن لون زیانی که لون خوشخانانی که کاردکن سرسری کورونا لیده کریتن او یکم دوم اوانی اگر هاتو باش بکاتن او کسانی گور سال نو نخوشی دریش خیانیان هیا بطمانکان و هر وها اوانی که لسلکی امنی ایجده کن لآسایش و پولیس و اوانا
ئەوانیش دەکرێتن. بۆ ئێستا ئەو ژمارەیە کە هاتیە سنووردارە، بەڵام لە ماوەی داهاتوو لە ماوەی نزیک بڕیارە ڤاکسینی ئەسترازینیکاش بگاتن بۆ عێراق و هەرێمی کوردستان. فەئومێد دەکەین ئەو بڕەکەی باشتر بێ بۆ ئەوەی بتوانین ژمارەیەکی زیاتر ڤاکسینەکە وەربگرن. باشە، ئەو کاتە هیچ شوێنێکی تایبەت دابین دەکەن بۆ ئەوەی ڤاکسینەکە لە خەڵک لە هاو نیشتمانیان لێ بدرێتن، یاخود تەنها لە بنکە تەندروستیەکان، هەر وەکوو با بڵین وەکوو پێکوتەکانی دیکەتر. ئەمە خۆی بەڕاستی دوو پلانمان هەیە. پلانی یەکەم لەبووی بە خێرا دەبواە شوێن حاضر بکرێتن، بە تایبەتیش ڤاکسینی فایزەریش گرێبەست کرایە لە بەغدا کە ئەو چۆنیەتی خەزمکردنەکەی پێویستە پلی دەرێزەکەی لە ناقص هەفتا بێتن. لە سنووری پارێزگای هەولێر ئێمە سێ شوێن دیاری کرایە. نەخۆشخانەی ڕزگاری، سەنتەری کۆرۆنا لە سۆران، لەگەڵ لە کۆیش شوێنێک دابین دەکرێتن. ئێستاکە لەبوو ئەوی کە سینیەکە گەیشتیە تەنها ئەو سێ شوێنە بەکاردێتن. لە پلانی ئێستامان کە تەدریب دەکەن 61 شوێنی ترمان دیار کردیە لەو بنکە تەندروستیانەیە کە زەنابیشت ئاماژەت بێکرد. ئەوێ وەکو ڤاکسینەکانی تر مامەلەی لەگەڵ دەکرێتن. لەو 61 شوێنەش دوای ئەوەی کە ڕاهێنانیان تەواو بوو، وەزبەی تری ڤاکسین گەیشت لەو 61 شوێنەش لە سنووری پارێزگای هەولێر لە هەموو بەڕێوەبەرێتیەکانی قەزا و ناحیەکان لەگەڵ ناوشاریش ئەو 61 شوێنە دەست بەکار دەبێت. بەڵێ کاگکتۆر، من حەز دەکەم لە کۆڕۆنا کەمێک بچینە دەرەوە. باشە، ئێستا جگە لە کۆڕۆنا هیچ نەخۆشیەکی دیکە نیە، چونکە ئێستا زۆر باس هەمیشە لە هەموو جێگایە کە سەیری میدیایەکان دەکەیت و تۆڕە کۆمەڵایەتیەکان بێ، هەمیشە باس لە کۆڕۆنا دەکرێتن. بەڵام جگە لە کۆڕۆنا چەندین نەخۆشی دیکە هەیە، مەسەلەن نەخۆشخانەی نانەکەلی تایبەتە بەو نەخۆشانەی کە نەخۆشی شەرپەنجەیان هەیە، ئەوانەی دیکە مەسەلەن چەندین نەخۆشی دیکە چەندین کەس هەیە کە بەهۆی ڕووداوی سەیارەوە هاتووچۆوە یان نەدەزەداتن یاخود کەم ئەندام دەبێتن. بۆچی کەمێکی دیکە مەسەلەن کەمێک کۆرۆنا کەم ناکەینەوە باس لە نەخۆشیەکانی دیکە بکرێتن؟ ئێمە بەڕاستی بەداخەوە، یانی ئێستا کە ئەهتیمامی هەموو دنیا و لە نێوی ژیان مەسەن شاری هەولێریش زیاتر لەسەر نەخۆشی کۆرۆنا و کۆڤید-19 ئەوەیە و پێویستە چارەسەریان بۆ دابین کرێ. بەڵام ئێمە لەسەر پلانەکانی پێشووی خۆمان هەر بەردەوامین، ئەوەی کە نەخۆشخانەکانی تربوون و نەخۆشخانەی لەدایک بوون ئێستاش هەر بەردەوامی هەیە و چارەسەر بۆ نەخۆشانی ئافرەت و دووجیان دابین دەکرێت. نەخۆشخانەی راپەڕینە بۆ منداڵان، نانەکەلیە بۆ شێرپەنجە، فریاگوزاریەکانە بۆ ڕوودا، ئەوانە هەمووی بەردەوامی خۆی هەیە لەسەر ئەو پلانانی کە پێشتر دامان نایە و پێویستیەکانیان بۆ دابین دەکرێتن. بەڵام لەوانەیە لە ڕووی ڕاگەیاندنەکانەوە پێویست بکاتن زیاتر ئیهتیمام بە نەخۆشیەکانی تریش بدرێتن، چونکە ئێمە بەڕاستی وەکو پلانی بەڕێوەبەرایەتی گشتی لە کاتی ئێستادا دوو پلانمان هەیە. ئەو پلانانی کە پێشوو هەبووە لە بۆ نەخۆشیەکانی تر غەیری کۆرۆنا، جگە لەوەی بۆ کۆرۆناش پلانی تایبەت هەیە و لەسەری بەردەوامین. لەگەڵ ئەو داهات و ئەو داتایانی کە دێتە بەردەست نوێ نوێکردنەوەی بەسەردادێت. باشە، ئەگەر باس بگەڕێینەوە بۆ کۆرۆنا، لە دەی ئایارەوە هیچ ڕێکارەیەکی دیکە دەگیرێتە بەر؟ بەڕاستی ئەوە دەمینێتەوە سەردااتایەکەن، چونکە ئێمە لیژنەی باڵا هەیە. لیژنەی باڵا چەند وەزیرێکن لەگەڵ پارێزگارەکان هەرێمی کوردستان. لەسەر ئەو داتایە و ئەو راپۆرتێک کە وەزارەتی تەندروستی پێشکەشی دەکاتن، ئەو راپۆرتەش لەوە دێت چۆنیەتیشی کردنەوەی ئەو ژمارانێک کە لە ماوەی پێشکۆبوونەوەکە تۆمار دەکرێتن لەسەر ئەوە دەڕۆن. بە پێشبینی ئێمە لەوانەیە قەدەغی هاتووچۆ ڕانەگەیەندرێتن، بەڵام ڕێکارەکان زیاتر ئێمە لەسەر ئەوەی ڕێکارەکان تون بکرێتەوە. بە تایبەتی لەبەرکردنی دەمامک و ماسک بەکارهێنان ئەوە گرنگیێکی تایبەتی هەیە لە شوێنە گشتیەکان. قوتابخانەکانیش دیسان لەسەر داتایەکان دەمێنێتەوە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەولێر ئێستا مەسحێکمان دەست پێ کردیە. ئەو مەسحە بە شێوەی هەرەمەچی لە قوتابیان سامپل وەردەگرین، ڕۆژانە تەحلیلی لەسەر دەکەین. تاوەکو ئێستا ئەوەی لە ئەمەدە ڕۆژی شەمەی رابردووەوە کە دەکاتە 4 ڕۆژ، ئێمە تاوەکو ئێستا کە دەستمان پێ کردیە، ئەو داتایانەی لەبەردەستدایە ژمارەکان زۆر زۆر نین.
لوانی به پی او داتای بیتن تا او کی استا پیوز نه کا قطاب خانه کانش دا بخرینه بلا... اگر پیوز بکات دای دخن بالضبط یعنی لسر داتای کان دروینه ما او داتای اگر هاتو دیتمان ما ترسی لسر جیانی یاخود ما ترسی لسر من دال عزیز کان ده بی پیوز دکا قطاب خانه دا بخری اگر نه داتای کان کم بیو کنترل لسر بی نه خیر بردوامی ده بیتن بلام بتون کدنوی ریکاره کان اول همی گرنگتره او دوا کاری تان چه لخلق؟ چه دوای اکتان هی لخلق مثلا چی تان دویتن لخلق بو اوی خویم بپارزیتن؟ خوی اما یعنی اما زور زارن که باز دکین تون کرد نوی را کارکن لوانی خلق باشه وی چی گشتی لدلی گرام بیتن زور زارن گلی او ما لیرکن دلین اگر انگو دوای نکن او را کارانه نجیریتا بر هەمووی ئەو ڕێکارانەی کە دانرایە لە بۆ سەلامەتی خۆمان و هاوڵاتیان و هەر هەموومان بەیەکەوە لێ پێویست بۆیە هاوکاری یەکتر بین جێبەجێکردنی ڕێنماییەکان بکەین ئەو جێبەجێکردنە و ئەو بەکارهێنانی دەمامک و قەرەباڵغی دروست نەکردن هەر ئەوەش ئەوا دەکا عەدەدی نەخۆشەکان کەم بیتن هەر ئەوەش وا دەکا پێویست نەکا ئەمە قەدەغی هاتوچۆ ڕابگەێنین پێویست نەکاتم قوتابخانەکان دابخەین گویا پیوسته کارکه دولانه دولانه براستی او یک اما دیکن پیوسته حولاتیانیش هاو کار من بن لبوی هر همو من بتوانین جیانی اسای خو من برای بکن زور سپاس که دکتر سپاس با ایوش زور سپاس تانده کن با در فتا عزیزم بینرانی تبا اما لره ده حتی نکو تایی برنامه تایبت تا برنامه اکی دیکه بخواتان دست برین همیشه تندرست بن